بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. لە کتێبی نایابی مختصر منهاج القاصدین گەیشتینە کتابی ئەذکار، ئەذکار و دەعوات و غەیری ئەوانە، و گەیشتن لاپەڕە 77 کە باسی فصل في الأوراد وفضلها وتوزيع العبادات على مقادير الأوقات. ئەم فەسڵ باسی ویردەکان ئەکا و فەضل و گەورەی ویردەکان و تەوزیعی عیبادەتەکان چۆن بە ئەندازی کاتەکان تەوزیعی عیبادەتەکان ئەکرێ. ئەفەرمێ اعلم بزانە أنه إذا حصلت المعرفة لله ئەگەر ناسین بەخوا پەیا بوو لە ناخی ئینسانا والتصدیق بوعده ئینسان گەیشتە ئەوەی کە تەصدیقی ئەوە بکا کە لە ناخیەتی لەو مەعریفەتە و بە وەعدەکانی خوا زۆر مطمئن بێ لەوەی کە خوا وەعدێکی داوە ئەچێتە سەر. تەصدیق لە ناخیا وشتەی تەصدیق 100%ە، ئەی 100% ناخی قەناعەتی ئاوا بێ کە خوای گەورە ئەو وەعدانەی کە داویەتی هەر هەمووی یەتە دی. والعلم بقصر العمر کاتێکیش کە سەیرەکە عمر کورتە، وجب ترك التقصير في هذا العمر القصير. ئەم قسە زۆر عەزیمە، واجبە ئینسان لەسەری کە واز لە تەقسیر و کەمتەرخەمی بێنێ لە عمری کورتە، چونکە فریا ناکەی، ئەبێ فرە بە پەلە بە پەلە بەل خەریکی ئەوە بی کە شتێکت دەستگیر بێ. والنفس متى وقفت على فن واحد حصل لها ملل. ئینسان ئەگەر لەسەر یەک شت وەستا، یەک جۆر شتی هەر زانی زانی زانی، تە تووشی مەلەل ئەبێ، بێتاقەتی ئەبێ. فمن التلطف نقلها من فن إلى فن. وا باشتر لەگەڵ نەفسا لە فەنێکەوە بێ، هونەرێک ئەزانێ بێ بۆ هونەرێکی تر. خواجان ئەفەرمێ چی؟ وقد قال الله تعالى وذكر اسم ربك بكرة وأصيلا ومن الليل فاسجد له وسبحه ليلا طويلا. ئادی قەت بە ذکری خوا بەرەبەیان و ئێواران، ئینجا لە شەوە فاسجد له، باشە جارێ شەوێ سوجدەی بۆ بەرە. جارێکی تر ئەفەرمێ چی؟ وسبحه ليلا طويلا، شەوێکی درێژ. زۆر کات لە شەوی یەڵدا، درێژترین شەو لە عمری ئینسانە، زۆر کات بۆ دۆست و ئەوانە ئەڵم کاکە عیبادەتی زۆری تیا بکەن. ومن الليل فاسجد له وسبحه ليلا طويلا. هەندێک دۆست ملاحەزەی ئەویان هەبوو، یان مامۆستا ئەو شەوە هی ئاگرپەرستەکانە و ئەوان زیندووی ئەکەنەوە. وتم برام خوا لە قورئانا فەرمی وسبحه ليلا طويلا. خوا ئەو لەیلە طویلە هەرچی سەیرەکەم شەوێکی درێژ درێژ لەوە درێژترمان نییە، شەوی یەڵدایە. ئەلەو شەوە محاولە کە کۆنترۆڵی عیبادات، جوانترین جۆری عیبادات. جا ئەم ئاەتە بەو شێوازەش تەفسیر ئەکرێ کە ئەفەرمێ ومن الليل فاسجد له، ئینجا لە سوجدەکە هەڵمەسەرەوە ئەو شەوە، وسبحه سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى ليلا طويلا. سبحان الله كأنما ئەو شەوە بە کاملی ئینسان سەری لە سوجدە. بۆیە ئەصحابی رسول الله صلى الله عليه وسلم تەشریفیان ئەبینی هەیان بوو شەوێکی ناو لێنا شەوی سوجدە، ئەو شەوە خەریکی سوجدە بردن بوو، شەوی ڕکوع، شەوی قیام، و شەوی ذکر، شەوی خوێندنی قورئان. شەوەکان ئەبۆ شێوازە تەوزیع ئەکرا بەسەر عیبادەتەکانە. جا لێرە دیقەت بن، ذکر، نوێژ، باشە سوجدەکەەوە بەس لە نوێژە، ئینجا لایەکی تر تەسبیحات. یعنی ئەیەوێ خواجیان پێمان بڵێ لە فەنێکەوە ئینتقال کە بۆ فەنێک نەوەک تووشی مەلەل بی. باشە یەک جۆر، یەک جۆر هەر ئەو جۆرە بکەم تووشی جۆرێک لە مەلەل، نە ئەوە بکە، ئەوە بکە، ئەوە بکە، لە هەموویانە چێژ وەرگرە. فهذا ونحوه مما ذكر من الآيات في ذلك يدل على أن الطريق إلى الله تعالى مراقبة الأوقات. ڕێگا بۆ لای خوا کاتەکان چاودێری ئەکەی. سبحان الله ابن جەوزی قسەیەکی هەیە ئەفەرمێ کەسە عاریفەکان هەناسەکانیان ئەژمێرن لە خەیرە، یعنی ئەیانەوێ هەناسەیەکیان نەڕوە لە دەستیان دەرنەچێت لە خەیرە نەبن. کتێبی صید الخاطر کتێبێکی زۆر زۆر عەجیب، زۆر ئینسان چێژی لێوەرەگرێ. ئەو پیاوە لە عیرفانێکی زۆر گەورە ئەو کتێبی نووسی. جا هەندێ مختطفاتی زۆر گەورە گەورەی تایە کە باسی ئەوەیە کە چۆن ئینسان وسما اختطافی وەقتی بکە، وەقتی زۆر ئەبێ بەلاوە سەنگین بێ، بە ئاسانی لە دەستی دەرنەچێ، زۆر بە وریایی تەعامل لەگەڵ کاتیا بکە. جا ئەم ئاەتە سیرکە باسی. بەرەبەیان، ئێوارە، شەو، هەمووی بۆ کردوین. یەعنی هەموو کاتەکان ئەیە تەوزیع کا بۆمان. ئەی موسڵمان ئاگات لێ بێ شەو کاتی خەو نییە بەس خەو خەو نە ڕۆژیش بەس کاتی کەسابەت نییە ئاگات لێ بێ. دەمەو ئێواران بەرەبەیانان کە لە گەرمەی ئینسان سبحان اللە کار و کەسابەت و ئەوانایە، چونکە ئێواران ئەیەوێ ئەوەی کە ماویەتی سەریع بیفرۆشێ، بەیانی زوو ئەیەوێ بچێ دوکانەکەی بکاتەوە، ئاه شتێکی دەستکرد لە هەردوو کاتەکە ئاگاو لە ذیکر بێ، لە شەوە هەر ئاگاو لە ذیکر بێ. ئینجا ئەفەرمێ وعمارتها بالأوراد على الدوام، خوا گیان ئەیەوێ پێمان بڵێ باشە بەردەوام عیمارەتی کەن، چۆن بینایەک عیمارە ئەکەی ڕێک ژیان ئاوا ئا چۆن خانوویەکی لەسەر دروستەکەی. بێنە پێش چاوی خۆتان ئەم هەڵەبجەیە ساڵانێکە بۆ ئەم شوێنە کە ئێستا ئێمەی تیاین گەنم و جۆشتی تیا کراوە، ساڵانێکی ئەو بەس دڕکی تیا و گەنم و جۆکەشی تیا نەبوو. باشە دوایی سێرەکەی سبحان الله ها عیمارات کراوە. ئەگەر ئەوڕادە تیا نەخوێن وەکو ئەو دەشتە کاکی بە کاکیە پڕ لە دڕکەکە ئەوها کە دروستت کرد عیمارەتی کردەوە ئاوا گەشە بێتەوە، بیناکان تیا بەرزە بنەوە. وهو الذي جعل الليل والنهار خلفة، شەو ڕۆژی بەدوای یەکا هێناوە بۆی مەئیوس نەبی هەر لە ڕۆژە تاعەت کەی، شەویش خلفة بەدوای یەکا، لمن أراد بۆ ئاوای لێ کردووە، لمن أراد أن يذكر أو أراد شكورا، سبحان الله، بۆ ئەوەی ئەو کەسەی ئەوێ یادی خواکە یادی خوای تیا بکە، ئەو کەسەش کە ئێ شوکرانە بژێری خواکە شوکرانە بژێری خوای تیا بکە. یعنی حکمەتی خلفەت کەئەنەما بۆچی لەبەر خاتری ئەوە کراوە، لەبەر خاتری ئەو کەسانە کراوە کەوا مەبەستیان هەیە ئەتوانن ئەیانەوێ کە ذکری خوای گەورە بکەن و شکری خوای گەورە بکەن. يخلف أحدهما الآخر ليتدارك في أحدهما ما فات من الآخر، ما فات في الآخر. ئەم تعبیرە زۆر جوانە، کەئەنەما تەفسیری ئایەتەکە ئەکا، ئەفەرمێ چی؟ یەکێکیان بە دوای ئەوی تریانایە بۆ ئەوی شتێک ئەگەر لە دەست دەرچوو بوو لەوی ترا قەرەبووی کەیتەوە. فەرمایشتێک هەیە ئەفەرمێ سبحان الله إن الله يبسط يده بالليل ليتوب مسيء النهار ويبسط يده بالنهار ليتوب مسيء الليل. خوای گیان ئەو دەستەی کە لایقە بە خۆی دەستی میهرەبانی خۆی ئەکاتەوە بۆ عەبدەکانی بە ڕۆژە بۆ ئەوەی گوناهکارانی شەو تەوبە کەن، بە شەوە بۆ ئەوەی گوناهکارانی ڕۆژ تەوبە بکەن، یعنی بۆی تەدارک بکەن، فریاکەون ئەوەی کە لە دەستیان دەرچووە لەو تەقسیرە فریاکەون پڕی بکەنەوە. لێرە غەزالی یەک شەو ڕۆژی تر تەوزیع ئەکا. تەمە لێرە ئەم مقدمەی بۆچی داڕێژە؟ هەناسەیەکی موسڵمان نییە کاتێک بێ بڵێ ئیشم نییە، هەناسەیەک باشە. وإذا فرغت فانصب، کە لێ بوویتەوە هەڵسە دەست پێ بکە. هاتووە چی کردووە؟ ڕۆژی تەوزیع کردووە، شەویشی تەوزیع کردووە. طبعا ئەگەر تۆ ئەمە ورد ئەخوێنیتەوە هەستەکەی هیچ کاتێکی غەزالی نەهێشتوێتەوە، هەموو کاتەکانی تەوزیع کردووە. یان لە ئەحیا زۆر بە درێژی بە مفصل ئەوەی باس کرد. ئەفەرمێ أوراد النهار سبعة وأوراد الليل ستة، شەو شەش بەش، ڕۆژ حەو بەش. ڕۆژی کردو بە حەو بەشەوە، شەوی کردو بە شەش بەشەوە. چۆن با تێبگەین؟ فلنذكر فضيلة كل ورد ووظيفته وما يتعلق به. هەموو ویردێک لەو حوتەی ڕۆژ لەو شەشەی شەو باسەکەی، فەضلەکەی، گەورەیەکەی، وەظیفەکە لەو کاتا چییە؟ وردی یەکەم من أول النهار، ئەوەلی نهار کەیە؟ سەرەتای ڕۆژ کەیە؟ ما بين طلوع الفجر الثاني إلى طلوع الشمس، کە ڕێک بانگی بەیانی ئەبێ، فەجری ثانیە بانگی بەیانی ئەبێ هەتا وەکو طلوع شەمس تا خۆر هەڵدێ. ئێمە دوو فەجرمان هەیە، فەجری کاذب و فەجری صادق. فەجری کاذب کاتی سەحەر ئاسڵ، فەجری کاذب کاتی سەحەر، طبعا سەحەر پێش بانگی بەیانی لە کەیەوە دەست پێ ئەکا؟ زۆرێک لە زانایان پێیان وایە لە فەجری کاذبەوە دەست پێ ئەکا. فەجری کاذب چییە؟ لە خۆی دنیا ڕۆشنە بێتەوە، بەڵام ڕۆشنایەکی طبیعی نا. طبعا لە شەوی زۆر تاریکە، لە سەرەتای شەو بەرەو ناوەڕاست ئەڕۆی، لە ناوەڕاستی شەوە دنیا ئیدی هیچ نابینی، تەواو. سەیری ئێستا مەکە ڕووناکی هەیە، بیرکەرەوە هیچ ڕووناکیەک نەبێ تۆش چاو هیچ نابینی. لە پێش بانگی بەیانە وردە وردە سبحان الله. ئەکرێتەوە. علیکم السلام. جارێک کۆڵێکی زۆر قورسم پێ بوو لە سلێمانی هاتم بەرەو خورماڵ. تەوان کە هاتم بۆ خورماڵ بە ڕۆژوو بووم، کۆڵەکەم هەڵگرت وتم کورە بەم جادە ئەڕۆم سیارەیەکم بۆ ئەبێ هەر چونکە سیارە ئەو کاتە کەم بوو بەڵام هەر ئەبوو وتم بۆچی لە گەراجا بوەستم. سبحان الله بەڕێ کەوتم هەتا ڕێگوڵم پێش ڕێگوڵم گوێم لێ بوو بانگی دا. گەیشتمە ڕێگوڵم ئاوە بۆ سەرەوە دنیا تاریکە سیارە هەر نەبوو. زۆر هیلاک بوو مانوم هەر ئاویشم دەست نەکەوت بیخۆم زۆر عەجیب بوو. وردە وردە بەڕێ کەوتم بە ڕێگەکە بە حاڵ ڕێگەکەم ئەبینی باش بوو. گەیشتمە ناو گوڵم دوسێ جار بە ماڵێک بڵێم تخوا با ڕۆژەکەم بشکێنم دوای ڕوون نەبوو. جا گەنجێتی زۆر خراپ نەکە ڕوون نییە لە برسا ئەمری. ڕووم کردە ئاوە بەرەو نارنجڵە کەوتمە ڕێ. تەبعەن کە کەوتمە ڕێ سبحان الله تۆزێک ڕۆشتم هەر باش دوای ڕێگەکەم نەئەبینی هیچ. ئەڕۆشت خەریب ئاوا جا ئەوە بینە بینە کەری تیا خەریب ئەکەوتمە خوارەوە ئینجا ئەمزانی یعنی ڕێگاکە نە هیچم نەئەبینی. سبحان الله لەو کاتە ئەو ئایەتەی إذا أخرج يده لم يكد يراها نزیکە لەوەی کە دەستی خۆی نەبینێ لە ناو قوڵایی دەریاکان ئەوم ئەهاتە پێش چاو. ئیتر ئەڕۆشتم خوا خواشم بوو یەک تۆ زووتر بگەم. سبحان الله ئەو ڕێگەیە زۆر درێژ بوو بۆم تەواو نەئەبوو. تۆزێک ئەڕۆشتم دائەنیشتم هیلاک بووم، تۆزێکی تر ئەچووم تۆزێکی تر تا کانیەکی لێ بوو گەیشتمە کانیەکە قاچم کەوتە ناو ئاوەکە ئینجا زانیم کانیەکەیە نەمەزانی لە نەزەری خۆم هێشتا زۆرم ماوە. سبحان الله لەویا تۆزێ ڕۆژەکەم شکانەوە تۆزێ هاتمەوە سەر خۆ. دوایی ئەموت لەوە ئەچێ هی ئەوە بێ زۆر تونێ بۆیە ڕێکەم. سبحان الله هیچم نەئەبینی شاخەکە لە پەناما تەبعەن بەرزاییە من هیچم نەئەبینی بزانم بەرزایەکە کامەیە. قاچم ئەیە لە بەرزایەکە ئینجا ئەگەڕامەوە قاچم بەر بەردەکەوت کۆڵێکی زۆر کۆڵی قورسیش بە کۆڵمە داشی نانێ. ئەو کاتی گرانەکە بوو بەخوا نازانم چی تیا بوو وابزانم بە ئەقڵم برنج و ئەو شتانەی تیا بوو. زۆر بە زەحمەت حتا گەیشتمە ماڵەوە. بڕواکەن لەوە چێ 50 جار کەوتبوو ئەو بینەی دوای ئەوەی ئاوم خواردەوە جا ئەوەنەی تر ناڕەحەت بوو ئینجا هەستم بە برسێتی ئەکرد تا ئەویاش هەر باش بوو. یعنی کە ڕۆشتمە ماڵەوە نەم ئەزانی زمانم گۆی نەئەگرت سەلامیان لێ بە قسەیان لەگەڵا بکەم ئەوەندە هیلاک بووم. سبحان الله ئەو تاریکیەم ئاوا سەیرە کرد. ئیتر بە پەلە نان و ئەوانەم خوارد ئینجا نوێژەکانم جەمع کردبوو نوێژم کرد. دوایی هەرچیم کرد نەمتوانی بچم بۆ تەراویح و ئەوان هیچ پێم نەئەکرا. وەڵا وتم بەو خوایە ناتوانم تەراویح بکەم. خەوتم کە هەستامەوە تەبعەن پێش پارشێو بوو ڕۆشتم بەرەو مزگەوت وەسەر کانی بۆی دەستنوێژ بگرم. شتم ئەبینی ئەعتیادی یەکسەر ئەم مەسائلە فقهیانە بیرم ئەکەوتەوە. یعنی سبحان الله لەو کاتە فەجری کاذب کە هات لە خۆتەوە شتە بینی، بەڵام پێش فەجری کاذب تاریک تاریکە هیچ نابینی. ئەعتیادی دوای چووم دەستنوێژم گر هاتمەوە چراوشتیشم هیچ پێ نەبوو. ئەعتیادی ڕێگا مانگە شەویش نەبوو ڕێگام ئەبڕی زۆر بە طەبیعی. دوای هەستم بەوە ئەکرد کە فەجری کاذب چۆنە، چونکە لە شوێنێکە کە لایت و گوڵ ئەو پوشت زۆر بێتە تۆ فەجرەکانە بۆ دەرکی پێ ناکەی، بەڵام لە لادەیەکی تاریکە هەستی پێ ئەکەی. جا فەجری کاذب کە دێت دنیا ئاوا لە خۆوە تۆ شتە بینی، ئەعتیادی بەردێک ئەلەوێ ئەبینی، تارمایی کەسێک ئەبینی، پێش ئەوە تارمایەکەش نابینی هیچ. تۆ بیرکەنەوە ئەگەر لە سەحرایەکا بی لە شاخێکشا نەبی هەر هیچ نابینی باشە، بەڵام دوایی لە فەجری کاذیبا سبحان الله تارمایەکان ئەبینی. فەجری صادق ئەگەر ئاوا سێرکی لەو شوێنەی کە خۆر هەڵدێ کە ئەنەما بە قەڵەمێکی سپی تۆ ڕەنگی شاخەکە ڕەشەکانە کردو وایەتە پێش چاو، خەتێکی باریک بەسەر شاخەکانەوە لەو بالضبط لەو شوێنەی کە خۆر هەڵدێ دروست ئەبێ. ئەو فەجری صادق لە شارە دەرناکەوێت، لە شوێنەکە هیچ کارەبای لێ نەبێ سەیرکە بە ئاسانی ڕەسمی ئەم شاخانە ئەبینی. ئیتر وردە وردە ئەمە گەشە ئەکا، ئەم ڕەنگە سپیە کاتێ ئەزانین دنیا ڕووناک ئەکات. کاتێک کە ئەو خەتە سپیە کەوتە سەر ئەو شاخانە نوێژی بەیانی بوو، یعنی ئەو قەڵەمە کێشرا و شاخەکان دەرکەوت، ئیتر تۆ ئەوە فەجری صادق دەستی پێ کردووە، نوێژی بەیانی دەست پێ ئەکرد. ئەلەم کاتەوە جارێک باس عەرزی ئەوەم کرد لە خزمەتانە کە عیبادەتی ئینسانی مسلمان خۆی دیاری ناکە، لەگەڵ کەونا ڕەبتی هەیە، کەون دیاری ئەکا. یعنی خۆی گەورە مەڕبوطی نەکردەوە بۆی وەڵا. ئەوەندە زیکر بخوێنە خۆ ئەکرا مەسەلەن بڵێن هەزار زیکر بخوێنە هەزار سەڵەوات بدە نوێژی بەیانی بوو بۆ نمونە کاتەکەمان ئەو کاتە بە سەڵەوات تهدید دەکرد بە دەیان شت ئەکرا مەسەل کاکە هەموو ساڵێ مانگی حەوت ڕەمەزان تەواو بەڵام نە سبحان الله خواگیان ئەوێ هەموو کاتێک ئێمە عیبادەتمان کردوێت کە ئەچینەوە حزوری ئەو هەموو کاتێک کردوێتمان بۆیە تەغییر لە سەعاتەکانە تەغییر لە ڕۆژەکانە چونکە ئێستا مەسە ساڵێکی تر 10 ڕۆژ ڕەمەزان ناسێتە پێش وای لێ هەموو عمری تۆ هەموو کاتەکان عیبادەتی کردووە کاتێ نەماوە اینجا کەون بۆیە غەزالی سێرکە لەو کاتێ فەجری سادق هات هەتا کەی هەتاوکو خۆر هەڵدێ ئەم بینە ئەمە وردی یەکەمە باشە لەم وردیەکە ئێمە چی بکەین؟ وهو وقت شريف کاتێکی زۆر مبارەکە وقد أقسم الله تعالى به خوا گیان سوێنی پێ خواردووە والصبح إذا تنفس سوێن بە بەرەبەیان کاتێک کە هەناسە ئەدا. سبحان الله ئەو کەسانەی کە نەخۆشی نەفسی تووشە بن لە هەندێک کتێبی کۆنی عولەمای خۆمانە هەیە ئەفەرمێ بەیانیان زوو بچنە شوێنێکی هادی ڕوو بکەنە قیبلە خوا زۆر هادییان ئەکاتەوە دەروونیان ئێستاش لە ڕووی دەروونزانییەوە ئەڵێ بچۆ لە شوێنێکی هێمنە بەرەبەیان زوو پێشەوەی خۆر هەڵکەوێ هەناسەی قوڵ هەڵمژە زۆرێک لە نەخۆشەکانی حساسیەتی پێست ئەڵێن بچۆ لەو کاتە والصبح إذا تنفس زۆر دیراسات هەیە لەسەر والصبح إذا تنفس دیراساتی علمی کەئەنەما بەرەبەیان لەو کاتە ئەوەندە هەوا سافی و پاکە کەئەنەما بەرەبەیان هەناسە ئەدا بۆ هەوایەکی پاک و نەسیمێکی پاک بۆ مرۆڤەکان بێ. باشە لەم کاتە ئێمە چی بکەین؟ فينبغي للمريد إذا انتبه من النوم کەسی مرید ئەو لەحظەی کە خەبەری ئەبێتەوە أن يذكر الله سبحانه وتعالى هەڵسێتەوە ذیکری خوای گەورە بکا و بڵێ الحمد للە الذی احیانا بعدما اماتنا و الیه النشور. باشە خوایە گیان سوپاس بۆ تۆ کە سوپاس بۆ ئەو خوایە کە زیندووی کردنەوە دوای ئەوەی کە ئەماتەنا ئێمەی مران و الیه النشور گەڕانەوە بۆ لای ئەوە کەئەنەما سبحان الله چۆن لەم خەوە هەڵئەسی ڕێک ئاوا لە قەبرەکەت هەڵەسیتەوە لە ڕۆژی قیامەتا و بەڕەو نشور و ساحەی مەحشەر ئەڕۆی. جا سبحان اللە ڕێک ئەوهایە ابن کثیر ئەفەرمێ قەبری وا هەیە سەدان کەس لێ یەتە دەرەوە سەد کەس لە قەبرێکەوە یەتە دەرەوە بۆ ئەوەنە زەمانە کۆنە نێژراوە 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 ئەو قەبرە نەماوە خۆ لەوە چی ئێستا هەزاران ساڵ لەمەو پێش هەڵەبجە وڵاتێکی زۆر ئاوەدان بوو بێ دوایی نەمابێ دوایی دەستی پێکردبێتەوە ئێمە نازانین ئەم شوێنە ئێمە لەوە ئەچێت لە زەمانێکە گۆڕستان بوو بێ ئێمە نازانین بۆیە ئەفەرموێ لە ڕۆژی قیامەتا هەمووی سبحان اللە لە گۆڕەکەی خۆی هەڵەسێتەوە لە یەک لەحزە و کاتە کەئەنەما کە تۆ لە خەوەکە هەڵەسایتەوە ڕێک ئەوە یەتە پێش و ئیلەیه النشور گەڕانەوە بۆ لای ئەوە کەئەنەما ساحەی مەحشەر تۆ خەبەرە بۆتەوە ئەچی بەرەو خوا بڕواکەن چۆن ئەخەوی خەبەرە ئەبێتەوە مردنیش ئاوها ڕێک ئەمری کاتێک ئەزانی نەفخی سوڕ لێ ئەدرێ و هەڵئەسیتەوە بالضبط هەمان مەشهەدە بۆیە ئەفەرمێ وإلیه النشور وروي ذلك عن النبي صلى الله عليه وسلم من أفراد البخاري لەلای بخاری هاتووە باشە کە پێغەمبەر گیان صلی الله عليه وسلم لەوە ڕیوایەت کراوە لە ئەفرادی مسلمە هاتووە لە حەدیث ابن مسعود و ڕەزا ڕەحمەتی خوای لێ بێ ئاوا بڵێ پێغەمبەر گیان صلی الله عليه وسلم کە ئێوارەی لێ هات ئەی فەرموو ئەمسینا وامسی الملک للە والحمد للە ئێوارەمان کردەوە هەرچی موڵکیشە ئێوارەی کردەوە بۆ خوا گیان خۆ کەس خاوەنی موڵک نییە وەختی خۆی مەلاکان لەسەر کتێبەکانیان نووسی مالیکی مەجازی کتاب فڵان کەس ناچێ ئەم مالیکی ئەم کتێبین یان مالیکی مەجازین مالیکی حەقیقی کتێبەکە خوا گیانە خوا زانێ ئەوەی دا بەکێ پیاوێک هەیە زۆر قسە خۆشە لە ئاوایی وێنە حاجی خەلیل حاجی ڕەوف ئەیناسێ قسەی زۆر خۆشە باسی پیاوێکی کۆن ئەکرد ئەوی پیاوێکی دراوسیان هەبووە جوولەکە بووە ئەوی مانگایەکیان ئەوە بووە مڕار بۆتەوە ئەمان ئەوی چۆ دڵخۆشی باتەوە قەدەری خواوا بووە لەو کاتێک کە ئەم مایەکەی ئەوە بۆ ئەویش مانگایەکیان بووە بەچەیەک ئەو ڕۆشتە وتێتی فڵانی گوێ مێرە و ئیتر مڵک ئاوایە و خوا لە کەسێکی ئەسەنێ و ئەیدا بە کەسێ تر و ئەوانە ئەویش وتی بەخوا ڕاستەکەی لە بدی سەریای بە تۆ چونکە ڕۆژەی ئەم پڕدار بۆتەوە خوا واگای کیاوە باوە وتی بەخوا ڕاستەکەی لە منی سەندەوە یای بە تۆ جا. سبحان الله والملك لله. ئەفەرمێ لا إله إلا الله وحده لا شريك له له الملك. علماء فەرموون بۆ ئەو لەهوە پێشکەوتووە، یعنی هەرچی موڵک هەیە بەس هی خوایە، هی کەس نییە، کەس خاوەنی نییە. کەسێک ئەڵێ وەڵا من مەلیکی ئەم شارەم، ئەوەی ئەمڕۆ لە دەوری عەرشیایە هەلهەلەی مەخلوق هەڵای بۆ ئەکێشن، سبەی ئەم حەلە لە دەوری نەعشیایە وەلوەلەی مەخلوق نالی ئەفەرموو خۆیانی بۆ ئەکوتن، وەزە مەحویە، یعنی مەحوی ئەفەرموو. جا سبحان الله کەس خاوەنی هیچ نییە. ئینسان ئەمرێ سبحان الله خاوەنی ژنەکەی خۆی نییە، یعنی لەو لەحزا کە ئەمرد دەسەڵاتی بەسەر خێزانی ئەشکێنێتەوە، لەو دەقەوە عیدە ئەژمێرێ ئافرەت، یعنی خاوەنی هیچ شتێکی نییە. خاوەنی مناڵەکانی خۆمن سبحان الله خاوەنی مناڵەکانی خۆی نامێنێ، هیچ تەحەکومێکی ئەم بەسەر مناڵەکانیان ناخوا. بۆیە ئەفەرمێ ئەمسەینا و ئەمسە الملک لله والحمد لله. خوا سوپاس بۆ تۆ کە ئێوارەمان کردەوە. باشە لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. هەرچی مڵکە بۆ ئەوە، هەرچی حەمدە هی ئەوە. عليكم السلام ورحمة الله. وهو على كل شيء قدير. دەسەڵات و توانای بەسەر هەموو شتێکە هەیە. أسألك خير ما في هذه الليلة. خوای گیان داوای خەیری ئەم شەوەت لێ ئەکەم. خەیر بە معنای ئەو خەیرەی خۆمان نییە، ئاگاتان لێ بێ. خەیر لە زمانی عەرەبیە ماجیکیشی لێ نییە. با شتێکمان هەیە لە عەرەبیە پێی ئەوترێ ئیسمی تەفضیل. ئیسمی تەفضیل، ئیسمی تەفضیل هەر شتێکە کە لەسەر وەزنی چی بێ؟ ئەفعەلە بێ. باشە ئەفعەل ئیسمی تەفضیل ئەڵێن چی؟ ئەڵێن دوو شت لە سیفەتێکا مشتەرەکن، یەکێکیان زۆرترە لەوی تریان. بۆ نمونە ئەڵێم زەیدون ئەجمەل من عەمرین. باشە زەید جوانترە لە عەمر، یعنی عەمری زۆر جوانە، هەردووکیان لە سیفەتی جەماڵا مشتەرەکن. باشە بەڵام زەید زۆرترە لەو. کاتێک ئەڵێ الله ئەکبەر یعنی خوا لە گەورەکان گەورەترە نەک لە بچووکەکان. واضحە؟ الله ئەکبەر من كل كبير. هەرچی گەورە هەیە بێنە پێش چاوی خۆت الله ئەکبەر منه. بۆ چونکە ئەبێت لەو سیفەتە مشتەرەک بن. جا سەیرکە هەرچیان هەیە هەموو لەسەر وەزنی ئەفعەلە. ئەها ئەجمەل. باشە خۆ مەرجە هەر ئەجمەل جاری وایە بۆ نزمترە ئەڵێ ئەقبەح، ئەیان قەبیح بەڵام یەکیان قوبحەکەی زیاترە، مەرج نییە. أنا أكثر منك مالا وأعز نفرا. من يعني تۆش ماڵە زۆرە بەس هی من زۆرترە. ئەو ئاەتە وانیە بڵێ وەڵا تۆ لا تۆ ڕەت لە هیچ نییە و من زۆر نییە. نە، أنا أكثر منك مالا، تۆش ماڵە هەیە بەس ئەوەی من زۆرترە. وأعز نفرا، تۆش خەڵکە بە دەورەوە هەیە، کوڕێ هەن خەڵکە هەن بەس هی من زۆرترن عەزیزترن. دائما ئەو هەیە. سێ سیغەمان هەیە، دوانیان زۆر مەشهورن، دوو سیغەمان هەیە لەسەر ئەم وەزنە نین. باشە وشەی خەیر و شەڕ، خەیر و شەڕ، خەیر شەڕ لە ئەسڵا ئەمە ئەخیەر بووە، ئەخیەر ئەمەش ئەشەڕ بووە. ئاگاتان لێیە؟ ئەخیەر و ئەشەڕ لەکوێ ئەمانە بەکار هات؟ یعنی باشتر، یعنی لەناو خەیرەکانە خەیرتر، لەناو شەڕەکانە شەڕتر. واضحە ئێستا؟ ئەها خوا گیان لە قورئانا فەرمێ لەیلەة القدر خير من ألف شهر. شەوی قەدر بەقەدەر 1000 مانگە نە باشترە، یعنی ممکنە 10,000 مانگ ویە 100,000 مانگ بە پێی ئیخلاصی کەسەکان. بۆیە عولەما فەرموون لە شەوی قەدرا ئەندازەکە دیاری نییە بە پێی کەسەکان. لەو ئەچێ کەسێک هەبێ ئەوەندە کۆکاتەوە نەک 83 ساڵ ئەوەنە 500 ساڵ کۆکاتەوە بە شەوێ. سبحان الله فەرمیان فەزیلەتە بەس بۆ ئومەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەیە کە عومریان بۆ ئەکێشرێ ئەکێشرێ. جا سێری ئەم فەرمایشتەکەن پێغەمبەر گیان صلی الله علیه وسلم فەرمووی چی؟ أسألك خير ما في هذه الليلة وخير ما بعدها. خوایە لەناو چاکەکانی ئەم شەوە باشترین چاکەت داوا لێ ئەکەم. باشە وما بعدها دوای ئەم شەوەش هەر داوای ئەو چاکانەت لێ ئەکەم. ئەو وازحە لاتان. یعنی تۆ کە ئەڵێی خەیر وا تەسەوەر مەکە یعنی شتی چاک، یعنی باشترینی ناو چاکەکانت داوا لێ ئەکەم بۆ ئەم شەوە، گەورەترین فەزیلەتێ داوا لێ ئەکەم بۆ ئەم شەوە لە دوای ئەمیش. وأعوذ بك من شر هذه الليلة، باشە خراپەکانی ئەم شەوە، وشر ما بعدها، باشە خراپترینەکانی ئەم شەوە و خراپترینەکانی لەم و دواشت داوا لێ ئەکەم یا ربی پەروەردگار پەنام بدەی. ئینجا ئەفەرمێ ربی اعوذ بک من الکسل، خوای گیان پەنا ئەگرم بە تۆ لە تەممەڵی. تەممەڵ بڕواکەن هیچ مرۆڤێک نییە لەسەر زەویە غەیری ئەنبیا عەلەیهم الصلاة والسلام لە هەموو شتێکا زیرەک بوو، هەر لە کۆمەڵێک شتا تەممەڵە، بەڵام بە جوهد. کەسی وا هەیە لە ڕاکردنە تەممەڵ، بە نمونە مەسەلەن کەسی تر هەیە لە خوێندنەوە تەممەڵە، کەسێکی تر هەیە باشە لە بە ئاگابوونە تەممەڵە، کەسێکی تر هەیە، کەسێکی تر هەیە تەممەڵی موەزەعە بۆ یەک شت نییە. بۆیە تۆ وا تەسەوەر نەکەی کە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم فەرمی اللهم انی اعوذ بک من الکسل، وەخوا ئیتر من هەر بێتاقەتی، هەر ئەوە نییە. کەسەل وشەیەکە هەرچی شتە ئەیگرێتەوە سبحان الله. بۆیە من خۆم زۆر چێژ لەو فەرمایشتە وەرەگرم کە اللهم انی اعوذ بک من الکسل، یعنی لە هیچ ڕوویەکەوە تەمەڵیم نەمێنێ، نە لە خوێندنە، نە لە خەوتنە، نە لە خواردنە، نە لە ڕاکردنە، نە هیچ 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 کەسەل نەمێنێ. چونکە کەسەل بابێکە زۆر خەتەرە. فەرمێ مرۆڤ ناتوانم، نازانم، ناکرێن، نابێ لە فەلسەفەی مرۆڤان نییە، ئەتوانێ تەنها یەک شت ڕێگرە، باشە تەمەڵی لە هەموو شتێکە ئەڵێ بۆ خوا ناتوانم. باشە کەسێک هاتبوو ئەی مامۆستا من هەموو ئیشێکم پێ کرێ بەس ناتوانم جگەرە تەرکەم، ناتوانم. وتی وشەی ناتوانم لا بە ئەتوانی، لەویشە وشەی ناتوانم لا بۆ شتەکانی تر ئەتوانی. دوای باسی ژیانی خۆی بۆ کردم کە چۆن کاسپی ئەکا، قاچاغی ئەکا، ئەڕوە چۆن بە هەزار هەلاکەت. ئەڵێ ئافرەتێ چوو بۆ لای پیاو باشێ، وتی مێردەکەم زۆر لەگەڵما خراپە. وتی دەی تۆ لەگەڵیا چاک بە. وتی ناتوانم. وتی هاتووم دوعایەکم بۆ کرد بەشکم چاک بێ. وتی دەی زۆر باشە، دوو مووی بنی ملیم ئەوێ. وتی بەسەر چاو. ئەڵێ ئەوەنەی پێ نەچوو ڕێک چوو دوو مووەکەی لێ کرد بۆی هێنا. وتی ئەوە دوو مووەکە بۆ هێنا. وتی چەنێ مانوو بوو تا ئەم دوو مووە هێنا؟ وتی وەڵا لێ گەڕام تا خەوت، زۆر بە ئارامی پسکە دوو مووەکەم لێ کردەوە. باش وتی یعنی ئەوەندە خۆت هیلاک کرد ئەوانە بۆ دوو موو؟ وتی ئەرە وەڵا. وتی ئەمە لە خۆت هیلاکە، ئەو پیاوە چی ئەوێ جێبەجێ کە هیچ کێشەت نابێت ئەگەر ئەوەندە خۆت هیلاک. بالضبط ئینسان کە ئەفەرمێ ئەم پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئەفەرمێ اللهم إني أعوذ بك من الكسل، خوایە لە هەموو شتێکە تەمەڵی، لە عیباداتە تەمەڵی، باشە لە ژیانە ژیان. مامۆستای خاڵ شتی زۆر جوانیە، کتێبێکی بە ناوی ناڵەی دەروون، بیخوێننەوە ئەو کتێب زۆر شتی جوانی تێیە، چونکە بەڕاستی لە ڕوو کۆمەڵایەتیەوە ئینسان زۆر گەورەیە. ئەفەرمێ کەسی وا هەیە شەردەیە پارە هەموو مانگێ وەرەگرێ، ئەڵێ دوای عومری پیر ئەبێ بەر خاوەنی هیچ شتێک نییە. ئەڵێ ئەی چیو لێ کرد؟ ئەڵێ پێم کۆ نەکرایەوە. ئەڵێ بە مەرجی ئەگەر شتێکی زۆر کەمی کۆ کردایەتەوە ئەیتوانی. هەموومان قسەی سانکیەدممان بیستووە، کابرای تورک هەموو جارێ گریمان خواردن پارەکەی لایەوە مزگەوتێکی پێ کرد بە ناوی سانکیەدم. سانکیەدم وانە کەلێک ها نزیکە لەوەی تۆ خۆ باشە مزگەوتەکە بە ناوی گریمان خواردن. باش بڕواکەن ئینسان تاقەیەکی زۆر گەورە. ئێستا ئێمە هەر هەومان بەخوایە بۆ شەو نوێژ خەبەرم نابێتەوە، بەخوایە تەمەڵێکە لا بە خەبەرمان نەبێتەوە، وەڵی بۆ نوێژی بەیانی خەبەرم نابێتەوە، بە تەمەڵێکە لا بە زۆر بە ئاسانی خەبەرمان نەبێتەوە. تەنها خۆمانین خۆمان وەها لێ ئەکەین. بۆیە سبحان الله ئەو سیوطی قسەیەکی هەیە ئینسان بەو خوایە لێ ئەترسێ کە ئەیخوێنێتەوە. ئەڵێ ئەگەر پێغەمبەرایەتی بە جوهد بوایە بگەیشتایەتە پێغەمبەرایەتی خۆ هەڵبژاردنی خوا نەبوایە، خۆت مانوو کردایە بووبیتایە بە پێغەمبەر، ئەڵێ خۆم بە مرۆڤ نەئەزانی ئەگەر پێغەمبەر نەبووم. سبحان الله سەری ئەو هیممەتە بەرزەک. ئەڵێ جارێکیان چووم بەلای کۆمەڵی خەڵکە دانیشتبوون، کاتەکانیان سەرفە کرد لە گازینۆیەکە. ئەڵێ تەمەنام کرد کات بە پارە بکڕایە هی ئەوانەم هەموو ئەکڕی بۆی فریای ئیشەکانم بکەم. بۆیە کەسی موسڵمان زۆر عەزیمە وەڵاهی کە وتی اللهم انی اعوذ بک من الکسل خوایە کەئەنما تەمەڵی جلێکە ڕێک دای ئەڕنم فڕێ ئەدەم تەواو خوایە پەنام بدەی لە تەمەڵی چونکە تەمەڵی ئینسان کاولەکە. وسوء الکبر خوایە پەنا ئەگرم بە تۆ لەوەی کە بە خراپە خۆم بە گەورە بزانم بەسەر عەبدەکانتا. گەورەترین شەڕ بۆ ئینسانەکان بریتیە لە چی؟ لۆ کیبر و خۆ بە گەورەزانی لەگەڵ یەکترە. ئینسانی موسڵمان تەوازع یعنی قەت نابێ بەسەر مرۆڤێکا خۆی بە گەورە بزان. خۆت لە چیە بە گەورە ئەزانی؟ بە چیە ئەنازی کە ئەڵێی لەو گەورەترم؟ سبحان اللە ئەم دینە ئەفەرمێ ان اکرمکم عند اللە اتقاکم. ئەدێ متەقی کامەیە؟ هیچ کەسێک نازانێ بەس خوا ئەزانێ ئەزان اتقاکم کێیە. بۆ ئەم ئەمەی فەرموو؟ بۆ هیچ کەسێ نەڵێ وەڵا من لەو متەقی ترم من باشترم. کەس ئەتوانێ وا بڵێ؟ کەس ناوێرێ ئەوە بڵێ. سبحان اللە کردێتی بە شتێکی مەعنەوی بۆی هیچ کەسێ خۆی هەڵنەپشێنێ بەسەر کەسێکی ترا کیبری بەرامبەری نەبێ. زۆر تەبیعی تۆ وا تەسەورەکەی ئەڵێ وەڵا من بەخوا عیلمم لە فڵان کەس زیاترە. تۆ چوزانی لەوەچی ئەو بەهەشتی و تۆ دۆزەخی بی؟ تۆ چوزانی بەوە نییە. وەڵا پارەم زۆرترە، پارە چییە؟ مەنسەبم زۆرترە، مەنسەب چییە؟ با بڵێن عەشیرەت و قەوم زۆر، عەشیرەت و قەوم چییە؟ ان اکرمکم عند اللە اتقاکم. بۆیە مەسەلەی کیبر ئەبێ ئینسانی موسڵمان زۆر بە وریایی خۆی لێ دابڕدرێ. رب اعوذ بک من عذاب فی النار و عذاب فی القبر. خوایە پەنا ئەگرم بە تۆ لە عەزابێ لە ئاگرا، لە عەزابێ لە ناو گۆڕا. لە ناو گۆڕا عەزابێک هەیە و لە ناو ئاگر و جەهەنەمیشا عەزابێ تر. خوایە پەنا ئەگرم بە هەردووکیان. سبحان اللە ئەو کەسەی کە لە ناو گۆڕا لە ناو ناڕەحەتیایە لێی ناڕوا، کاتی لێ ناڕوا، خوا خوایەتی ڕۆژی ئاخیرەت نایەت، ئەڵێ هەر نەجاتم بێ لەم بەینە نەجاتم بێ. ئەم کەسەی تریش کە لە ناو خۆشی و لە ناو باخچەیەک لە باخچەکانی بەهەشتایە تەسەورەکەی هەست ناکا کە ئەنەما لەحزەیەک چاوی گەرم کرد کات نامێنێ لە خۆشیەکان باشە لە ناخۆشیەکانیشا بە عەینەن شێواز کات ناڕۆ زۆر بە زەحمەت. جاری وایە ئینسان ساڵێکی موسیبەتاوی بەسەرایە ئەڵێ بەخوا ئەم ساڵەم بە 20 ساڵ دێ ڕۆشت نە ئەڕۆشت، کەچی ساڵە خۆشەکان ئەوەندە سەریع ئەڕۆن تەسەور ناکەی کە چەند سەریع ئەڕۆن. ڕەفیقێکی کە حاجی ڕەوفی برام هەبوو جارێک پرسیاری لێکردم وتی عومرت چەنە؟ وتم 16 ساڵ. نەمزانی بوو گەیشتوومەتە 22. وتی چۆن 16 ساڵی نازانم لە چەنی؟ وەڵا حیسابمان کرد سەیرمان کرد 22 ئەکا. کاک ئەنوەرە ها ئەنوەرێکە و عەینەکێکی لە چاو. تەوە لە پاسا بووین پێکەوە. یعنی سبحان الله لە 16 بۆ 22 ئاگام لە خۆم نەبوو. کاتێ زانی تەواو بووە. دوایی بیرم لێ کردەوە باشە ئەو مدەیە من بەچی سەرم بوو؟ مش خەریک وەکو مەلا مەشهورم لێ بێ ئەڵێ پیاوە پیاوە لە قسەی خۆی نەگەڕێتەوە. باشە پێم وابوو هەر شانزەم. ئەوەندە بە سەریعی لێم گوزەرا بوو نەمزانی بوو گەشتۆتە 22. ئەویش تەعەجوبی ما وتی چۆن ئەبێ شانزە؟ نازم ئەو کات لە پۆلی چەند؟ وتی چۆن ئەبێ لە پۆلی ئەوە نەبی و شانزە ساڵ بی؟ موالدت چەنە؟ وەڵا وتم موالدم 78ە. وەڵا کەوتینە حسابات سەیرەکە 22 ساڵ دەرچوو. باشە بۆیە ئینسان سبحان اللە کاتە خۆشەکان ئەوەندە سەریع پێی تێپەڕێ هەست ناکا نازانێ کاتە ناڕەحەتەکان زۆر بە زەحمەت لێ ئەڕۆ. ئەگەر بەیانیشی کردبێتەوە پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم فەرموویەتی اصبحنا واصبح الملک لله. ئەو وشەی ئەمسەینە گۆڕیوە بە اصبحنا. ئینجا بسم اللە ئەم ذیکرانە لەو بەینە ئەم ذیکرانە ئەخوێنرێ کەیە فەجر هەتاوەکو خۆر هەڵاتن. ئەم ذیکرانە بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم سێ جار. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. ڕازیم ڕازیم خوا گیان پەروەردگارم بێ ئیسلام دینم بێ پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئەو نەبی و ڕەسوولم بێ کە نوێژی بە فەجری کرد بێ وهو ثان رجليه قبل أن يتكلم. ئەم ثان رجليه ئاگاتان لێ بێ یەکێک لە هەڵەکانی نوێژی بەیانیمان ئەمەیە. ئەمە نوێژی بەیانی ئەکەین ئەها ثان رجليه ئەم قاچەی هێشتا ئاوهایە هێشتا ئاوایە طبعا ئاوەدا سەلام نادەیتەوە هێشتا ئاو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هیچ نەجوڵابوو دەجار لا اله الا الله وحده لا شريك له ئەوت. طبعا دوای نوێژی بەیانی ئەگەر دیقەتان دابێ خەڵک هەموو یەکسەر یەتە دواوە، غەڵەتە. وهو ثان باشە، یعنی هێشتا پێغەمبەر گیان صلی الله علیه وسلم قاچی ئەبەو شێوازە بوو، یعنی هەیئەتی نوێژ چۆن بوو؟ دەجار ئەیوت لا اله الا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. ئەها قبل أن يتكلم، پێش ئەوەی قسە بکە، پێش ئەوەی هیچ زیکرێکی تر بخوێنێ، السلام علیکم و رحمة الله، السلام علیکم و رحمة الله، هێشتا قاچی بەو شێوازەیە جوڵەی نەکرد و یەکسەر ئەو ذکرانەی ئەخوێند، لا اله الا الله وحده لا شريك له. ئینجا پێغەمبەر گیان صلی الله علیه وسلم طبعا صفەتی وا بوو دوای نوێژەکان ڕووی کردە خەڵک، یەکسەر ڕووی تێ نەکردن. باشە طبعا زۆر کات ئیمامیش ئەو هەڵە ئەکا، یعنی دوای نوێژ، دوای نوێژی بەیانی یەکسەر ڕوو ئەکاتە خەڵکەکە، نابێ. لا اله الا الله وحده لا شريك له تەواو ئینجا ڕوو ئەکەیتە خەڵکێک. پێغەمبەر گیان صلی الله علیه وسلم لە هەموو نوێژەکانە ڕووی کردێتە خەڵکەکە، بەڵام لە نوێژی بەیانە ئەو مقدارە ثان رجليه باشە ئەبەو شێوازە ماوەتەوە قاچەکانی وەکو نوێژ هەتا ئەوەشی خوێندووە کە ئەنەما بەشێکە لە نوێژ، ئەوەنە ملتەزیم پێ و پێ تەرکی نەکردو، قەت تەرکی نەکردو. حتی سبحان الله لە قەضایە، قەضا نوێژ قەضا ناکەیتەوە، نوێژی بەیانی فەوتا و قەضا ئەکەیتەوە. هەندێک لە علەما لە باسی ئەذکارەکانە پێم وابێ ئەگەر غەڵتم یا ئیمامی نەوەویە لە ئەذکارە باسی ئەکا یا ئیبن القەیمە لە وابل الصەیبە ئەفەرمێ ئەم ذکرەی لەگەڵا بخوێنە کە نوێژی بەیانی قەضا ناکەیتەوە، ئەم ذکرەی کە ئەنەما بەشێکە لە نوێژەکە، ئەوەندە تەئکید لەو ذکرانە کراوەتەوە دەجار لا إله إلا الله وحده لا شريك له. سيد الاستغفار اللهم أنت ربي لا إله إلا أنت، خوایە تۆ پەروەردگاری منی، هیچ خوایەک نییە بپەرسترێت تۆ نەبی، خلقتني وأنا عبدك، منت دروست کردووە من عەبد و بەندەی تۆم، وأنا على عهدك ووعدك ما استطعت، خوایە گیان من لەسەر ئەو پەیمان و وەعدەم کە بە تۆم داوە چەنێ بتوانم. ئەزانێ ئێمە چ پەیمانێکمان بە خوا داوە؟ چەند جار وتومانە إياك نعبد وإياك نستعين. باشە خوایە بەس تۆ ئەپەرستین، بەس داوای هاوکاری لە تۆ ئەکەین. ئینجا ئەفەرمێ چەنێ توانیم خوایە ما استطعت، ئەوەندە لەسەر عەهد و وەعدی تۆم. أعوذ بك من شر ما صنعت، لەگەڵ ئەوە لەسەر ئەم پەیمانەم بە ئەندازی توانای خۆم، بەس واللهی غەڵەتم کردووە، گوناهم کردووە، پەنا ئەگرم بە تۆ لەو گوناهەی کە کردوومە. من شر ما صنعت، ئەو خراپەی کە کردوومە. أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي، پەنا ئەگرم بە تۆ، اعترافەکەم بە تۆ خوای گیان، اعترافەکەم لە بەردەم تۆیە بەو نعمەتەی کە داوتە بەسەر منە. نعمەتەکە بریتە لە نعمەتی ژیان، بریتە لە نعمەتی ئیسلام، بریتە لە نعمەت، نعمەت، نعمەت زۆر. خوای أبوء یعنی أعترف، اعترافەکەم خوای گیان بەو نعمەتەی کە داوتە، وأبوء بذنبي، لەگەڵ ئەو نعمەتانەی کە بە من داوە اعترافی لەسەر ئەکەم، اعترافیشەکەم لە بەردەم تۆیە بە گوناهەکەم یا بە گوناهەکانم. فاغفر لي، لێم ببوورە، فإنه لا يغفر الذنوب إلا أنت، هیچ کەس لە گوناهەکان نابوورێ ئیلا تۆ نەبی، لێم ببوورە. سبحان الله، ئەڵێ فەرمێ ئەگەر گوناهەکان بەقدر کەفی سەر دەریا بن، ئینسان ئەمەی وت خوای گەورە لێ ئەبوورێ. کەفی سەر دەریا بۆ؟ چونکە ئیعترافەکەی. ئەگەر دیقەتان دابێ ئەفەرمێ أبوء لك بنعمتك علي، يعني یەک نعمت. أبوء لك بذنبي يعني یەک گوناه. ئەفەرموون هەر کاتێ گوناهێکت کرد سید الاستغفار لەبیر نەچێت. نهێنەکەی لەوەیە. ئەفەرموون هەر کاتێ گوناهێکت کرد سید الاستغفار لەبیر نەچێت. یەکێک لە سوننەتە فەرامۆشەکان بریتیە لە سوننەتی تەوبە. ئینسان کە گوناهی کرد یەکسەر ڕاکات دەستنوێژ بگرێت دوڕ کە نوێژی سوننەت بکا، سوننەتی تەوبە، خوا لێ ئەبوورێ. کە گوناهت کرد مهما كان گوناهەکە صغیرە بێ ئەگەر لێ بێ ئەم سید الاستغفارە بخوێن، ئومێدە کە ئەم سید الاستغفارە بخوێن خوا لێ بووراوی، نەک لێت بووراوێ، شاردبێتیەوە، شاردبێتەوە، مەلائکە پێی نەزانێ. ئەوەندە فەزیلەتەکە گەورە هەر مەلائکە لەبیری بچێتەوە. ساعتمان کردو بچ. أفرمي أصبحنا على فطرة الإسلام وكلمة الإخلاص ودين نبينا محمد صلى الله عليه وسلم وملة أبينا إبراهيم حنيفا مسلما وما كان من المشركين. خواهي جان بنا بيان ما كردوتو بسر فطرة إسلام. بە دینەوە بەرەبەیانمان کردوەتەوە، کەلیمەی ئیخلاص لا اله الا اللە مان وتووە لەسەر دینی پێغەمبەرەکەت محمد علیه الصلاة والسلام. ئێمە میللەتی ئیبراهیم پێغەمبەرین حەنیفا موسلما، زۆر پاک و بێگەرد و موسڵمان بوو، وما کان من المشرکین موشریک نەبوو. خوایە گیان ئێمە ئاوا بەرەبەیانمان کردوەتەوە. ئینجا دوعا بکە، ویدعو، دوعا بکە، دوعاکان بڵێ چی؟ اللهم اصلح لی دینی الذی هو عصمة امری، خوایە گیان دینەکەمم بۆ باش کە کە بەسراوەی هەموو شتێکی من عسمەت یان پارێزگاریکار لە هەموو شتێکی من بریتە لە دینەکەم، خۆ ئەوم بۆ چاک، ئەوم ڕێک بوو هەموو شتێکم ڕێکە بێت. وأصلح لي دنیایە دنیایە التي فيها معاشی، خوای گیان دنیاکەم ژیانم کە مەعیشەت و گوزەرانمی تیا ئەویشم بۆ باش کە. وأصلح لي آخرتي، خوای گیان ئاخرەتەکەشم بۆ باش کە، بەهەشت التي فيها معادی، گەڕانەوەم بۆ ئەوێ. واجعل الحياة زيادة لي في كل خير، خوای گیان ژیان بۆ من بکەرە زیادە لە هەموو چاکەیەکە. واجعل الموت راحة لي من كل شر، خوای گیان مردن بکەرە مایەی ئیسراحەتی من لە هەموو خراپەیە. یعنی ئەگەر ژیام چاکە بێنە ڕێم، باشترین هەموو چاکان بێنە ڕێم، ئەگەر مردم خراپەکان هەمووی خوای گیان لە کۆڵم کەرم. یعنی ئەگەر خراپەیەک یەت ئەکەوێتە دینمەوە دنیامەوە ئەکەوێت وام لێیە باشە دینم لە دەست بدەم، خوایە مردن بکەرە ئیسراحەت بۆ من لەو بەڵا و مصیبەت و ناڕەحەتانەی کە ڕوو تێک. پێغەمبەر گیان صلی الله علیه وسلم لە فەرمایشتێکە ئەفەرمێ خوایە گیان ئەگەر ژیان بۆ من باشە ژیانم بدەرێ، مردن بۆ من باشە بمرێن. ئێمە نازانین کامیان باشە ئەویانم بۆ. ويدعو بدعاء أبي الدرداء، دعاکەی ئەبی الدرداء بخوێنێ. کامەیە دعای ئەبی الدرداء؟ اللهم أنت ربي لا إله إلا أنت، خوایە بەس تۆ پەروەردگاری منی، بەس تۆ مای پەرستنی، عليك توكلت، پشتم بە تۆ بەستووە، وأنت رب العرش الكريم، تۆ پەروەردگارە پەروەردگاری عەرشی بەڕێزی، ما شاء الله كان وما لم يشأ لم يكن، خوایە هەرچی تۆ بڕیاری لێ بدەی بووە، هەرچی تۆ بڕیاری لێ نەدەی نەبووە و نابێ. لا حول ولا قوة إلا بالله، هیچ حول و قوتێک نییە إلا بالله العلي العظيم. برایان یەکێ لەو زیکرانەی کە ئێمە لە یادمان کەوە لا حول ولا قوة إلا بالله، چوی بۆ هەر ئیشێکی ناڕەحەت بڵێ لا حول ولا قوة إلا بالله. حەمەلەی عەڕش چەند دانەن؟ هەشت. ويحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية. خوا گیان ئەمری پێکردن عەڕش هەڵگرن، عەڕش ئەزان چەندێکە؟ لە هەر هەو ئاسمانەکە گەورەترە. ئاسمانی یەکەم بە پێی فەرمایشتەکان بە نیسبەت ئاسمانی دووەمەوە چەندێکە؟ کە حەلقەتی باب، دەرگایەک حەڵقەی بچووک جاران بە دەرگاوە هەبوو، هات تەقەتەق ئەویا لە دەرگای ماڵان بەقەدەر ئەو حەڵقەیە ئەبێ. ئاسمانی دووەم ئەوەنە گەورەیە، دووەم بە نیسبەت سێهەمەوە ئاوا، سێهەم بە نیسبەت چوارەمەوە دای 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 تا ئەڕوا حەوتەم. سبحان اللە هەموو ئاسمانەکان بە نیسبەت عەرشەوە کە حەلقەتی باب، ئەوەنە عەڕش گەورەیە. هەشت مەلائیکە هەڵیان گرت کە خوا گیان فەرمووی ئەوە هەڵگرن، یا ڕەبی خۆیان چۆن ئەتوانین هەڵیگرین؟ فەرمووی هەڵیگرن بە زیکری لا حول ولا قوة إلا بالله. سبحان اللە ئەڵێ دەستیان دایە بە ئاسانی هەڵیان گرت. علەما لەمەوە ئیستیباتیان کردووە، ئەڵێن هەر کارێ زۆر زەحمەت بوو دەستی بدەرێ و بڵێ لا حول ولا قوة إلا بالله، نەترسی ئیشەکە بۆ جێبەجێوە دنیا یا ئاخرەتی. واللهی ئەمەوێ ئەم شەو شەو نوێژکەم ناتوانم، کە خەوتی بڵێ لا حول ولا قوة إلا بالله، واللهی هەڵەس. کاتێ ئەتەوێ بچی بۆ کارێک ئەزانی زەحمەتە ناڕەحەتە ناتوانی، نەترسی لا حول ولا قوة إلا بالله، بڕۆ پێشەوە خوا گیان زۆر بۆت تەسهیلەکە. ئەم ذیکرە ذیکرێکی زۆر گەورەیە، یەعنی هیچ حەول و گۆڕانکاریەک، هیچ هێز و قوتێک ئیلا بەخوا نەبێ. وەڵی خوا هێز و قوتێکت ئەداتێ کە هەمووی بە ئاسانی جێبەجێ. أعلم أن الله على كل شيء قدير، یەقینم هەیە کە خوا بەسەر هەموو شتێکا باڵا دەسە. وأن الله قد أحاط بكل شيء علما، وخوا گیان علمی بەسەر هەموو شتێکا هەیە. أحاط بكل شيء علما. تصور کەن جاری وا هەیە گوڵێک هەشت نۆ ڕەنگی لە خۆ گرتوو، هەشت نۆ ڕەنگ، تەوزیعی ئەم ڕەنگە باشە بۆ تێکەڵ نابێ، باشە هەموو بە یەک بۆڕێ ئەچێتە سەرەوە، ئەوە ڕەنگەکان گریمان چوو چۆن وا تەوزیع باشە ئەوە لە گوڵێکیانە. ئێ. گوڵی دووەم بۆچی هەروا دەرەچێ؟ ئەی سێهەم بۆچی هەروا دەرەچێ؟ گەڵاکان جاری وا هەیە سبحان الله گەڵایەک نیوەی نەوعێکە نیوەکەی تری نەوعێترە. ئەفەرمێ کە کاتێ باسی علمی خوا ئەکەی یەک زەڕە یەک جوڵە یەک حەڕەکە نییە ئەحاطە بكل شيء علما هەر هەمووی لە زانستی خوا گیانایە بۆ یەک دانەی غەڵەت ناکا. ئەگاتان لێ ئەم ڕەنگە ئەڕوا بە هەمان شێواز تەوزیع ئەبێت لەو گوڵە لەوی تریشە ئەوە لەوی تریشە ئەوە. ئێوە تەسەور کە جارێ وایە گوڵەکەی دوو جار ڕەنگەکەی ئەگۆڕێ. یەکەم جار سبحان الله ئەگەر قوتولەتان کردبێتەوە سەرەکە سپیە، دوای تۆزە بیکەرە سێکە پەمەیە، دوای یەتە دەرەوە سوور. هەر خودی گەڵاکەیە تەوزیعاتەکەی جۆر جۆرە. لە سەرەتای ڕۆشتنی گوڵەکە سبحان الله بە نەوعێ بۆی ڕۆشت، دواتر بە نەوعێ تر، دوایی بە نەوعێکی تر. قد أحاط بكل شيء علما. کە ئینسان لە بەردەم ئەوە ئەوەستێ زۆر دڵی ئارامە بێ، یەک شت نییە باشە لەم گردە بیرکەنەوە لە دەسەڵاتی خوا، لە گەورەی خوا، لە علمی خوا. قد أحاط بكل شيء علما، بە هەموو شتێک. اللهم إني أعوذ بك من شر نفسي، خوایە خراپەکانی نەفسی خۆم پەنا بە تۆ ئەگرم لە خراپەکانی. ومن شر كل دابة أنت آخذ بناصيتها، خوایە پەنا ئەگرم ما يدب دابة یعنی چی؟ ما يدب على الأرض، ئەوەی بەسەر زەویا تێ ئەپەڕێ، خوایە پەنا ئەگرم بە تۆ لە شەڕ هەمووی. إن ربي على صراط مستقيم، پەروەردگاری من لەسەر ڕێگەی ڕاستە، ڕێستە شەقامی ڕاست ئەبێ لێوە بڕۆ ئینجا پێی ئەگەی. ئەوانەی کە تووشی سحر ئەبن، ئەوانەی کە تووشی چاو ئەبن، ئەوانەی کە تووشی نەخۆشی نەفسی ئەبن، ئەم دوعای ئەبوو دەرداء چارەسەرە بۆ هەر هەموو. سبحان الله. هەندێک نەخۆش هەیە بەس ئەم دوعایە بڵێنەوە بە دوایە بێڵێتەوە یەکسەر خۆی گەورە شفایەت. چەند جارێک نەخۆشم بینیوە کە لە زمان کەوتووە، زمانی ئەوەستێ قسە ناکە، پێی بڵێ بە دڵ ئەم دوعایە لەگەڵ منا بڵێ اللهم أنت ربي لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش الكريم ما شاء الله كان وما لم يشاء لم يكن. بەس بە سەریعی لەگەڵ ئەم بڵێ چونکە ئەو ناتوانێ هێواش بێڵێ با بێڵێتەوە. سبحان الله وتە إن ربي على صراط مستقيم، لێ مەترسە بڵێ الله ڕێک ئەڵێ الله و دەسەکە بە قسەکردن. دەیان جار نەخۆشم بینیوە ئەوها هیچ زمانی شکاوە. سبحان الله کە ئەمە بەسەریا خوێندەوە یەکسەر ئەو کەسێک کە لە سەرە مەرگە ئەم دوعایە بەسەریا بخوێنە، ئەها کەسی وایە ئەڵێ بڵێ لا إله إلا الله، لا إله إلا الله، زمان ناتوانێت بڵێ ئەم دوعای بەسەرا بخوێنە بڵێ لا إله إلا الله، یەکسەر ئەڵێ لا إله إلا الله، زمانی ئەکرێتەوە. زۆرێک لە ناخۆشی و ناڕەحەتیەکانی ژیان سبحان الله ئەم دوعایە زۆر گەورەیە، مەشهورە ئەم دوعا، ولەما زۆر ئیستیما یعنی ئیشیان پێکردووە لە زۆر شتە. جا ئەم دوعایە إن شاء الله یەکێک بێت لەو دوعایانەی کە بەیانیان ئێواران خوێندوێتمان زۆر چێژی لێوەرەگری، ئەو پەڕی تەسلیم بوون و ئەوانەی تایە بەرامبەر بە خوا گیان با بەس بێ. فهذه الأدعية لا يستغني المريد عن حفظها. ئاگاتان لێبێ ئەم مجموعەی پێشەوە وتومانە کەسی مرید ناتوانێت شتێکی تر لە جێی ئەمانە دابنێ، هەر ئەبێ ئەمانەی لەبەر شتێکی تر نییە جێگەی ئەمانە قەرەبووی ئەمانەی بۆ بکاتەوە، هیچ چاری نییە. بۆیە ئەو تەرکیزە زۆرە لەسەر ئەم دوعایانە دانراوە. خوایە بۆ خاتری گەورەی خۆت بمانگێڕە لەو عەبدانەی کە بە ڕۆح دینداری ئەکەن. یا ڕەبی خوایە گیان ئەم دەرسە و تەواوی دەرسەکانی ترمان لێ قبوڵ کە. تو گەورەی خۆت بمانگێڕە لەو کەسانەی کەوا کاتەکانیان هەموو تەوزیع ئەکەن لە خزمەت دینەکەی تۆیە. پەروەردگارا داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت دڵمان ئارام کە خوایە گیان، دڵمان ئارام کە، ماڵمان ئارام کە، وڵاتەکەمان ئارام کە یا رب العالمین. خوایە لە گوناهی دایک و باوکمان ببوورە یا ربی. خوایە هەڵە و بێئەدەبیەکمان بەرامبەریان کردووە، خوایە عەفویان بکە. خوایە داوای لێبوردن لێ ئەکەین دەنگمان بەسەریانە بەرز کردبێتەوە یا ربی. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت ئێمە لەبەر خاتی تۆ لەم شوێنە کۆ ئەبینەوە، گەرمامان ئەبێ پەروەردگارە ئەم گەرمایی ئێرەمان بکەرە مایەی ئەوەی کە لە گەرمایی ئاگری دۆزەخ بمان پارێزی یا ربی. خوایە داوات لێ ئەکەین بە گەورەی خۆت خوایە ئەم دینە لە دڵمانە ڕۆشن کە، تو گەورەی خۆت بەسیڕەتمان پێ عەتاکە، خوایە بەسیڕەتمان پێ عەتاکە. خوایە لەناو چاکەکانە بمان خەرە سەر باشترینی چاکەکان یا ربی. خوایە لە خراپەکانە بە دوورمان بگرە لە هەموو جۆرە خراپەیەک یا ربی. خوایە گیان تۆ علمت بەسەر هەموو شتێکە هەیە و دەسەڵاتت بەسەر هەموو شتێکە هەیە، ئێمە هیچ حەول و قووەتێکمان نییە یا ربی. خوایە. حەول و قوەتمان بدەرێ جوانترین عەبدایەتی و تاعەت بۆ تۆ جێبەجێ کەین، خوایە هاوکاریمان بکە باشترین جۆری عەبدایەتی بۆ تۆ بەرز کەینەوە یا رب العالمین. یا ربی خوایە بمانگێڕە لەو عەبدانەی کە تۆ ناویان ئەهێنی، بمانگێڕە لەو عەبدانەی کە تۆ خۆشت ئەوێن، بمانگێڕە لەو عەبدانەی پەروەردگارا کە تۆ لێیان ڕاضیت، خوایە لێمان ڕاضی بە، خوایە لێمان ڕاضی بە، خوایە لێمان ڕاضی بە بۆ خاتری ناوە جوانەکانت. آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی.